في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى شەترسێن سامت بەسەری لە بەدەستی تۆماتە بێڕوح. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الأمين وعلى آله أجمعين إلى يوم الدين وبعد. من شعر كان ريموزا. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل وذي من أقسام الحديث عدة وكل واحد أتى وحده. أولها الصحيح وهو ما اتصل إسناده ولم يشذ أو يعل، يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. والحسن المعروف طرقا وغدت رجاله لا كالصحيح اشتهرت، وكل ما عن رتبة الحسن حسن قصر فهو ضعيف وهو أقساما كثر وما أضيف للنبي المرفوع وما لتابع فهو المقطوع. شيء هي لبري بيمو هەر حەف بەیت چکە بەرە بەرە خڕەبی تۆ لەسەر دەبی. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل وذي من أقسام الحديث عدة وكل واحد أتى وحده. أولها الصحيح وهو ما اتصل إسناده ولم يشذ أو يعل، يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. والحسن المعروف طرقا وغدت رجاله لا كالصحيح اشتهرت. ئەوە تەواوکەی ئەگەر لەبەرتا ئەرێڵەر پاشەوی. كل ما عن رتبة رتبة الحسن عن رتبة حسن قصر. آه قصر. فهو ضعيف وهو أقسام كثر. ئەچوو تەواو کە وما أضيف للنبي إيه للنبي مرفوع. مقطوع. مرفوع. مرفوع وما لتابعين فهو- مقطوع فهو المقطوع. فهو المقطوع. باشە دەست پێکەن مهم ئەنگۆ بخوێنەوە مراجعە لەبەر آه. چونکە هەر جاری مەزبوطە بەس هەر جاری تەیدین ساسە هەر جاری بخوێنەوە زۆرە بیدوایە. باشە ئێستا باسی حل لە حەدیسی مەرفوعمان هەیە. ئێستا گەیشتە بەیتی هەشتەمین هەشتی بەیتەمین. آه والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبني هذا قبل ولم يبني بس لوزن شعر ولم يبن آه من ولم يبن يعني ولم ينقطع. باسی حەدیسی مەرفوعمان کرد. ئەو جارە دوو وەصفی دیت لۆ ئەکا ئەو علاقی بە ضعیفی نیە برێ مامۆستا باسی ضعیفی کرد مە بەیقونی مەقسەدم مامۆستا مامۆستا ڕەحمەتی خوای لێ باسی بەیقونی کرد بەڵام دێتە ئەوی دەرێ حەدیسی مەرفوعمان هەیە ناوەکی دیش دەبەن هەندێک بە حەدیسێک دەرێ متصل زای چییە حەدیسێک پێی دەرێن مسند یعنی بە سەنەدەوە دەبی ئەوانە بزانن. یعنی ئێستا مسندی ئیمامی ئەحمەد لۆ پێ دەگوتی مسندی ئیمامی ئەحمەد چونکە حەدیسەکەت لۆ ڕیوایەتەکە بە سەنەد و لە شوێنەکی داینایە مەسەن بابی ئیمامی ئەبوبەکر بابی ئیمامی عومەر هەر حەدیسێک بە سەنەدەوە بگەڕێتەوە ئیمامی ئەبوبەکر لەو حەقلەی دانایە لەو بابەی ئیمامی عومەر بەو شێوەی خولەفای ڕاشدین و عەشەرەی مبەشەرە ئال البەیت ئەجا هەتێ سە سەحابەکانی دی ئەوە پێی دەرێن هەر حەک کتێبە حەدیسی بە سەنەدەوە هەر سەحابەک لە لایەکی دانابی على حدة كل يعني يجمع كل حديث بسند على حدة يعني على انفراد يعني لەلایەکی دابنێ هەر یەکێک سەحابەک بەتەنی نەک بە ئەبواب و کتاب و ئەوانە ناکە ئەوە کتێبە پێی دەگوتێ مسند ئەزا مسندی حومەیدی هەیە مسندی ئیمام ئەحمەد هەیە مسندی بەزار هەیە ئەوانە پێی دەگوترێ مسند ئەجا دەرێ لۆ پێی دەگوتێ مسند متصل لەلایەنێکی کەش لە ئاخری بەیتەکەی ئاماژە پێ دەکە یعنی مەرفوعیشە هات دەرێ والمسند المتصل الإسناد. أري حديث مسند يعني بسنده نسبة بريز لا پیغمبر صلى الله عليه وسلم قال حدثني فلان فلان أو مسنده لە هەمان کات کە پێی دەگوتێ مسند دەبی متصلیش بی ئەزە دەرێ متصل آه هیچ لە سەنەدەکەی ئیسناد ئیسناد چیە بەخۆ عملیەی سلسلەی ڕجال و ڕواتی حدیث ئەوە ئیسنادی پێ دەرێن. هەر لە هەمان کاتی سەنەدیشی پێ دەرێ. یانی سەنەدە چونکە ئیعتیمادی حەدیسەکەی لەسەرەوە. عەمەلیەکە کە دەڕوا عن فلان عن فلان ئەوە ئیسنادەکەیە. یانی سلسلە الرجال الموصلە للمتن. ئەوە یانی پیاوەکان یەک لە دوای یەک دێن هەتا دەستگەینتە مەتن بەو عەمەلەی پێ دەگوتە ئیسناد. سەنەدیشە یانی موعتەمەدە. جێی ئیعتیمادیە مەتنەکە حەدیسەکە. ئەجا سلسلە الرجال الموصلە للمتن ئەوە ئیسنادە. ئەجا هەندێک عولەما دەفەرموون ئیسناد و سەنەد چ فەرقی نیە. ئەجا مسند المتصل الاسناد مەعنای وێیە ئەو حەدیسە پێی دەگۆترێ مسند مەعنای وێ بە متصلی ئیسناد بە بێ پچڕان من راویه کە دەرێ مەسەلەن بوخاری نافەرمی لۆ من هنا قال فلان حدثني فلان لە ڕاویەکەی یەکەم من راویه حتى المصطفى هەتا پێغەمبەری صلی الله علیه وسلم بستۆ برێ قال رسول الله صلی الله علیه وسلم ئەوە سەنەدەکە متصلە بە سەنەدەوە ناوی لێ دەبردێ مسند متصل ولم يبن یەعنی ولم ینقطع ئەوها لۆی تەفسیر کردی متصلی ئیسناد چیە یەعنی بگەڕێتەوە سەر پێغەمبەری صلی اللە علیه وسلم پچڕانیشی تێدا نەبی لە ڕێیاوە یەعنی منقطع نەبی متصل مقابلی منقطعە ئاه مقابلی یعنی عکسی ئێستا کەسێ لەوەندەی تێنەگەیشتبی باسی مەرفوعی لەولای لۆ کردی ئەو جارە هاتەوە سەرێ گۆتی ئاگادار بە عولەما هەر بە مەرفوعیش دەگۆترێ ناوی دەبەن مسند متصل ئەجا مە عەلاقەمان نیە دەلێن ئەو حەدیسە بە سەنەدەوە بی ئەوە مسندە ئیتیسال سەنەد بی متصلە ئێستا باس دەکا یعنی مەرفوعیشە هەر ئەو ناوی دەبن ئەجا ئەمە عەلاقەمان بۆی دانیە بە سەنەدەوە هاتێ تەواو مسندە ئیتیسال سەنەدە متصلە بەڵام لەوانە یەک لە ڕاویەکان تێدا بی لە زەبتی باش نەبێ و بۆ ضعیف عەدالەتی خراپ بۆ ضعیفەکە دەبیتە شەدید ئەوە ئەو وەسفانە مشتەڕەکن لە بەینی صحیح و حەسەن و ضعیف وچی باسمان کرد ئەجا ئەوە هەر درێژە پێدەری سەر ئەو مەوزوعەیە کە مەرفوع مەرفوع لە لایەنیش تەبات کە رفعه الى النبی صلی ئەوە مەرفوعە بە سەنەدەوە رفع کرایە ئەوە مسندە پچڕانیش تێدا نیە ئەوە متصلە ها چ دەرێتەوە با هەتا لۆت برێمەوە والمسند المتصل حدیثی مسند متصل ناوی بین معنی متصل الاسناد هەر مسند چیە متصل الاسناد سەنەدەکەی عن فلان بە بەبێ بە چی پێ دەرێن بە بێ پچڕان متصل بۆچی دنک تەسبیحی لە دویەک ئەجا کو ئەو لۆ تەفسیرەکە من ڕاویه آخر کەس گەیاندی تێمە برێن ئیمامی بخاری ئەجا ئەو دەرێ حدثني فلان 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 شێخ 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 حتى پێغەمبەر صلی الله من راوی يعني بخاري برێن نمونە حتى المصطفى حتى دەفەرمی قال رسول الله صلى الله عليه وسلم ولم يبن يعني ولم ينقطع ئیسنادەکەش پچڕانی تێدا نەبی ئەوە متصل ئیسنادە کە پێی دەگۆترێ مسند یانی ئەو ناوە هەیە متصل مسند ئەجا لێرە باسی شتە چکە دەکا مەتنەکەی دی وما بسمع كل راو ئەوە هێشتا لۆ شەرحەکە متصل الإسناد چیە وما بسمع كل راو يتصل إسناده للمصطفى فالمتصل مسندی حدیثی مسندی لۆ باس کردی مسند چیە؟ یەعنی بە سەنەدەوە متصل الاسناد من من راوی الی النبی صلی اللە علیە وسلم بەبێ پچڕان ئەجا دەرێ ئەجا اتصال چیە؟ وما بسمع كل راوی یەعنی هەر ڕاویەک لە بوخاری را بسمع كل من فوقه چێ لە سەرەوەی وێ برێن شەیخی وی چێ بووە عەلی کوڕی مەدینی ئەو شەیخی وی بووە مسدد یەک لە شەیخەکانی دەرێ ئێستا هەڕوو بوخاری بکەوە لە جێیش دەرێ قا حدثنا مسدد مسدد مامۆستای لە مسددی کە فەوقی بوخاریە مامۆستاوی مامۆستاوی مامۆستای ئەرێ ئەوە هەر یەک لە سەرەوەی خۆی گوێی لێ بی ها وما بسمع كل راو هەر یەکێک من فوقه گوێی لێ بی يتصل یعنی ئەو ڕاویانە یەک لە دوو یەک گوێیان لێ بی متصلیش بی بەبێ پچڕان پچڕان و انقطاع تێنا يتصل چ اسناده متصل بە بێ پچڕان سەنەدەکەی لۆ چێ بگستەوە للمصطفی ئەو لامە لێرە بە مەعنای ئیلایە یعنی الى المصطفی باشە هەر یەکێک لە سەرەوەی خۆی جێ لێ بی بە سەنەدەوە سەنەدەکەشی ئیسنادەکەی متصل بی لە شخصی ڕاوی ئەو من فوقه الى المصطفی یعنی الى النبی صلی الله للمصطفی لێرە لام بە مەعنای ئیلایە لە شەرحەکەش عوثەیمین ئەرێ ڕەحمەتی خوای لێ بی للمصطفی یعنی الى المصطفی. ئەوە چیە؟ فالمتصل ئەوە لۆی شەرح کردی. ئێ. بەلێ. ئەوە بوخاریە ونیە؟ ئا ئەوە حومەیدی یەک لە مامۆستایتی. ئێ. يحيى بن سعيد الأنصاري قال أخبرنا محمد بن إبراهيم التميمي أنه سمع علقمة بن وقاص الليثي يقول سمعت عمر بن الخطاب. رضی الله عنه. یعنی پێنج شەش شەشی ناوەکان هەموو ڕێز کردیە. ئەوە ئیتیسالی سەنەدە. ئیتیسالی سەنەدە. ئەو حەدیسە لەو لایەنەشتەمە بە سەنەدەوە هاتیە موسنەدە. موسنەدە. چونکە ئیتیسالی سەنەدەکە بەبێ پچڕانە ها وەلەم یەبن یەنقەتع ئەوە لە سەوەی. لێرە پێشی دەگۆترێ موتەسیل چونکە سەنەدەکە ئیتیسال تێیە. یەعنی لە لایەنی سەنەد بەبێ پچڕان ئەوە موتەسیلە. بە سەنەدەوەیە ئەوە موسنەدە. دەتوانین پێش برێین مەرفوعە چونکە رفعه الی النبی صلی چونکە ئەرێ چ قال رسول انما الاعمال بالنیات پاش ئیمامی عومەر ونیە؟ یەعنی ئەو سێ ناوانەتان لێ تێک نایە. بەبێ سەنەد پچڕان الی النبی ئەوە موسنەدە. یەعنی موسنەد یەعنی بە ئیتیسال سەنەد. دەنا بەبێ پچڕانە ناویشی دەبەن متصل چونکە تا شەرحی هەردووکانت لۆ دەکا. مەعنای هەر یەکەک لە سەرەوە خۆی گوێی لێ بووە هەتا دەگەین تۆ پێغەمبەر صلی بەبێ پچڕان ئەوە متصل مەعنای گوێی لێ بووە بە سەنەدەوەشە ئەوە موسنەدە رفعه الى النبی مەرفوعە. باشە چونکە هەندێک عولەما دەفەرموون متصل مسند هەر مەرفوعە لەبەر هەندێک ئەوەش هینایتی هەتا لێت ئیشکال نەبی. مفردات یەک نانە. یەک لێک یانی یەک مەعنای هەیە لەو جانیبەی تەماشە بکەی سەنەدەکە بە پێ پچڕانەوە موتەسیلە بە سەنەدەوەشە ئەوە موسنەدە چونکە نسب الحدیث الی النبی بالسند بە سەنەد بە سەنەد حەدیسی بگەینیەوە پێغەمبەر ئەوە موسنەدە. مەسەلەن لەو ناوە یەکێکیان مەسەلەن بە گوێ قسەی نەکردی بەس گوتی یەک لۆی گێڕامەوە. ئێ. ئەوە دەپچڕێ. ئاخر کوو دەبی ناوی برێ دەبی تەسریح بدا برێ سەماع. دەبی هەموو گیان لە یەکتر بووبی. بێ بەرێ ئا. لەو ناوبەینێ مەسەلەن ئەمن دەڵێم وەڵا گوێم مەسەلەن لا عالمەکی بوو ئەوی گێڕایەوە جێی سیقەی بوو مەسەلەن لەوە سەنەدەکە نامینێت متصل. ئاخر بەس ئەگە ئەوی باس بکەی ئەوە پچڕانی تێدایە. یانی؟ ئا دەبی هەمووی لە ئەوەل دەبی تا هەمووی. ئەخیر. ئەوها ئەرە نابی. هەتا چونکە هەتا ئیتیسالی سەنەد گۆتمان عن مثله الی منتهی لە ئەوەلی تا ئاخری هەموو ئەو لەفزانەش بەکار بینی اخبرنی و حدثنی ئەوە هەموو مەعنای تەسریح دەگەینی ئەن بە ئەنا ئاگادار بن اخبرنا و حدثنا ئەوە لەفزی تەسریحن مەعنای وێ ئەو ڕاویە و تەڵەبە دەرێ لە مامۆستای خۆم گوێ لێ بە ئەویش وە دەرێ ئەویش ئەرێ مەعنای ئیتیسالی سەنەد دەگات ئا وما بسمع كل راو هەر یەکێک لە سەرەوەی خۆی گوێ لێ بووە یەعنی ئێستا دوو شێش فێر بووین. بە سەنەدەوە حەدیس بی نەسەبە الی النبی بی سەنەد ئەوە موسنەدە بە بێ پچڕان بی ئەوە موتەسیلە سەنەدەکەش چونکە ڕەفع کرا مەرفوعە ها وما بسمع كل راو يتصل اسناده للمصطفی فالمتصل دەرێ بزانە ئەو هابوو ئەوە موتەسیلە لەولاش موسنەدی لۆ گەتی ها متداخلە قسەکان لەولاش باسی موسنەدی گۆت گۆتی المسند المتصل الاسناد من راویه حتی المصطفی ولم یبن یەعنی قەتعی تێدا نەبی قەتعی تێدا نەبی ئیتیسال بێ ئەو حەدیسی موسنەدە لەولاش هاتەوە گۆتی هەر ڕاویەک لە سەرەوەی خۆی جێ لێ بووبی سەنەدەکەش بەبێ پچڕان بی هەتا دەگەڕێتەوە پێغەمبەر صلی فالمتصل ئەوە متصلیشە ئەگە برێن رفع السند بنیە بە ئیتیسال الى النبی صلی الله لەو لایەنەش دەتوانین برێین مەرفوعە یەعنی متداخلکە قسەکان ئەجا ئەمە عەلاقەمان نیە و حەدیسە حەسەنە ضعیفە یەعنی لە جانیب و لایەنە چی ئەو ناوەشیان لۆ دانایە لێت تێک نەچی. باشە ئێستا کەس هەیە تا ئێرە تێنەگەیشتبی؟ من الراوي عفوا إلى المصطفى و إلى مسندة ئەوە مسندە ئەوی دیکەش هەر ئەوە ئەرێ ئیتیسالی سەنەد بی عین حتى إلى المصطفى ئەوە فالمتصل یەعنی جێی لێ بووبی دەرێ تەسریح بکا جێی لێ ببی ئەوە سەماعی تەسریح بکا. ئا. باشە مامۆستا موسنەد دیاری نەکرایە مەسەن ڕێژەی حەدیسەکانی کەم بی یان زۆر بی عەلاقەی نیە نا نا یەک حەدیسیش بی مامۆستا؟ حەدیسەکیش بی ئەوە بە سەنەدەوە بینی ئەوە موسنەدە بەس ئەو کتێبەی کە پێی دەگۆترێ موسنەد عولەما ئەوها شەرحەکەن. ئەمە باس حەدیسەکەمان کرد کە بە سەنەدەوە بینی ئەوە موسنەدە بەس کتێبەک لۆ ناوی لێنرایە موسنەد ئەرێ سەنەدی هەتا دەگەڕێتەوە هەر سەحابەک بە تەنێ لە بابەکی دانێ ئەوە ناوی موسنەدە. ئەگەر کتێبەکە دی لۆ ناوی موسنەدە مەعناوێ بە سەنەدەوە هەر سەحابەک چەند حەدیسی لێ جارێتەوە لە لایەکی دانایە ئیمامی ئەبوبەکر بە تەنێ ئیمامی عومەر چەند حەدیسیان هەیە عەلاقەی نیە لە چ مەوزوعەکیە. زۆرم مەرەق بوو بزانین ئەوە ئەو شتە نەمدەزانی. ئا موسنەد ئەوەیە ئەگەر کتێبەک ئێستا بینینە دەرێ لێرە نوسرا موسنەد الحومەیدی ها کە شێخی بوخاریە موسنەدی ئیمام ئەحمەد موسنەد البەزار لۆ ناوی لێنرایە مامۆستا وە هەر حەدیسە لۆ پێی دەگۆزرێ مەعنای وێ ئوسلوبی تەئلیفی کتابەکەی ئەوهایە سەنەدی هەر سەحابەک یانی بە سەنەدۆ هەر سەحابەک دەگاتەوە وی بە تەنێ ئیمامی ئەبوبەکر ئەو حەدیسان عەلاقەی نیە حەدیسەکە بابی فقە تەهارەتە عەقیدەیە چیە وی بە تەنێ بابەکی دان ئا بەرێ. بە گوێرەی سەحابەکان. ئا. حەتتا ئەو سەحابی کە لە پێغەمبەری بیستێ ناکات و پێغەمبەری قەتعی دەکات. دەبێ فران کەس نا نا قەتعی ناکا. بەرێ. بەس لە زاری وی وەرگیرایە. لە زاری وی لە ئافەرین. کە گەیشتەوە زاری سەحابیەکەی ئەوە پێی دەرێ موسنەد. چەند حەدیسەک لە ئیمامی ئەبوبەکر لەو بابەی دانێ ئیمامی عومەر ئەوە پێی دەگۆترێ موسنەد. یەعنی جمع کل حدیث بسنده بسند کل صحابی علی حدە ئەوها ئەرێ. یەعنی جەمع و کۆی کردیتەوە حەدیسەک بە سەنەدی ئەو سەحابە دەگەڕێتەوە هەر یەکە بە جیا حیدە یەعنی علی انفراد بە تەنێ لە لایەکی دانابی ناوی لێ نایە بابی ئەبو بەکر بابی عومەڕ عەبدوڵڵای کوڕی مەسعود عەبدوڵڵای کوڕی مام ئەوها. مامۆستا بابی ئەسمائی جیا کردەوە نەک ئەسماء بابی حەدیس. ئا ئا بالفعل ئەو ئەوی عناوینی کتاب ئەوە پێدەن علی ابواب فقهی وچی جامعی بوخاری و جامع صحیح بوخاری مسلم ترمذی لە لایەکی دەرێن جامعە دەش پێ دەرێن سونەنە یعنی ئێستا ناوەکەی خۆی چە جامع الترمذیە المسمى بسنن الترمذی سنن جامع السنن چێ وەلو ئەمە چوینە مەوزوعەکی دی بەس ئەوە لەوانەیە لەک دەرسێ بەس ئەو تەفسیلاتە هەموو لە چ کتابەکەیە ئەو کتێبەی لۆم نووسینە سەبڕێ مباحث في علوم القرآن حديث ی مناع القطانی مصنفت لۆ دەرێ مستدرکت لۆ ئەرێ معجمت لۆ ئەرێ موسنەدت لۆ ئەرێ جامیعت لۆ ئەرێ سونەن هەمووش حەج حەدیسە بە ئوسلوبەک نووسرایە دەرێ بزانە تێ بگە چیە. مباحث في علوم الحديث في علوم القرآنیشی هەیە ئایش واللهی ئەجا نازانم ئەگە ئەوەی تەواو کە لێک هەنجینە تۆی بە خۆ زانی بخوێنەوە مناع القطان مباحث في علوم الحديث في علوم قرآنیشی هەیە عین الشخصە والله جا باشتریشە کە کتابی تۆ بەس عەڕەبیەکەش فێر بن باشە. مامۆستا ئەو کەسە ئەو کەسەی یەکەم ئەو کەسەی یەکەم ڕاستەوخۆ ئەو لە پێغەمبەری بیستی صلی اللە علیە وسلم ئەوەی یەکەم کە پێی دەرێن ئێستا بەخۆی ئەسلی سەنەدمان هەیە کو دەرێ ڕەجی داری ئەسلی سەنەد سەحابەیە لەسەرەوە تەماشەکە چونکە بەخۆی ساو سەبڕە لێرە با تەماشاکەی سەنەد ئەو هەیە ئەوە لای کن پێغەمبەرزە پێش پێغەمبەری چێ سەحابە ئەو بەواستەوی گەیشتەمە ئەوە پێ ئەسلی سەنەد ئەوەلی سەنەد بە نسبەتەمەیە چونکە لێرە لۆمە باس کرایە وەیە ئەها لێ تێک نەچی ئەوەلی سەنەد. ئیمام بوخاری وانە. ئاه برێنەوە ئاخری سەنەد کە ئەسلەکەیە وەچ برێ لە داری لۆ بڕەجی بچی تەشبی نەبێ ئەوها ئاخری سەنەد کە ئەسلەکەیە سەحابەیە ئەوەلی سەنەد کە لە کنەمە دەست پێ دەکات چونکە ئەوها ئوفوقی عەمودی دەڕوا لە خوارێ لۆ سەرێ. بە واستەی ئەو سلسلەی لۆمە هاتیە خوارێ ئەوەلی سەنەدە چونکە لەمە دەست پێ دەکا و یەعنی لۆمان باس دەکا دەگەینی تۆ چەند دەر ئاخرەکەی کە ئەسڵ و بنچینەیە لۆ پێغەمبەر ص کە سەحابەیە ئەسڵی سەنەد سەحابەیە وازحە ئەوە ئەجا ئەو سلسلە عەمەلیە سلسلە ئیسنادی پێ دەرێن لۆ مەتنەکەی سەنەدە موعتەمەدە ئیحتیمال لەسەر ئەوە سەنەدە بە سەنەد و اتصال و بەبێ پچڕان ئەوە موسنەدە ڕاوی هەر کەسە لەسەرەوە خۆ جێ بەبێ پچڕان ئەوە متصلە ڕەفعیش بکا ئەو سەنەدە الى النبی ئەوە مەرفوعە واضحە یعنی ئەو ناوانەی هەیە لێتان تێک نەچێ. مامۆستا هەندێک جار کەلیمەی نا دەنووسێ لە باتی حدثنا هەر مەقسەد حدثنا لە ئەگەر ئەنبەئەنای گۆ ئەخبەرەنای گۆ حدثنای گۆ یەک مەعنای دەگەینێ یعنی پێم گەیشت خەبەری دامێ لۆی گێڕامەوە. دوای ئەوان دیکە بەس دەنووسرێن نا. ئا ئەو نایە لۆ موختەسەرە ئەو ڕموزانە ئیشاڵە دەخوینین لە تەدریبی ڕابی ئا ئەو نایە یەعنی حدثنا ئەگە ئەن و نانی دەرێ ئەم بە ئەنا ئەوها جارێ خی دەرێ چونکە ڕموزەکان بەڕاستی منیش هەموو ئێستا لە فکرم نییە بەس هەموویان لۆ کردی عولەما جەدوەل لە بەرامبەری دەرێ ئەو لۆ لۆ موختەسەر جاروێ حە چیەکەن حە زانی معنای چیە یعنی تحول السند من هذا الطريق الى طريق آخر مثلا تەشبینو لە صالحی دەست پێکا تا ئەو کاکە ئەخیری ئەوە تەواو بوو لێرە حە ئەچێکە یانی ئەو سەنەدە خلاس بوو عەینەن حەدیسە لۆتان باس دەکا ئەوە سەنەدەکم لۆ گۆتی حە ئەچێکە یانی حە تاوی لەو سەنەدە و تەریقەی تەواو هاتینە ئەو تەریقەی فران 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 ئەجا حەدیسەکەت لۆ دێ ئەگە حە دیت یانی تحول السند من هذا الطريق الى طريق آخر حە ئێستا گە بچێ کتابەکان هەیە ئەو شتانە بەرێ. مامۆستا مەسەلەن یانی ئەوە میثال سوئالە دەکەم حەدیسەک لەم یەک لەو موسنەدانەی کەوا جەنابت باست کرد دوو تەریقی هەبوو لە لە سەنەدەکەی یانی لە دوو مەسدەری لە دوو سلسلەی جێڕازرابوو ئەوە چ پێ دەوترێ مامۆستا حەدیسە؟ دوو تەریقە. معنی مامۆستا ئێستا برێن دوو سلسلە. دوو سلسلە. هەردووکیشیان ثیقە و صحیح بوو. دەرێن ئەو حەدیسە زۆر بە قوەتە ئەگەر صحیحە وە دەرێن ئەو دوو تەریقی هەیە دوو سەنەدی هەیە. مصطلحی چی پێ دەڵێن ئەوە؟ وەڵاهی یەعنی ئەگەر بە مصطلحی ئیمامی تورمذی بکەین وابزانم جارێک کەشمان باس کرد جاروێ مصطلحەکی دانایە دەرێ حەسەن صحیح علەما دەرێن کو دەبی حەدیس لە هەمان کاس حەسەن بی صحیح بی ئەوە بوو حەسەن صحیح. حەسەن و سەحیح دوو سێ عیباڕەتیان لۆ گۆت یان تەفسیریان کردی عولەما پێ دەێن تەئویل یەعنی تەفسیر لێرە ئەرێن کاکە یان ئەوە ئیمامی تورمذی ئەو مستەڵحە خاسە بە تورمذی بەڵام ئەمە بێین شەرح کەین یان ئەوەتە دوو تەڕیقی هەیە تەڕیقی ئەو ڕیجالی حەسەن وە گۆتی ئەو لەو تەڕیقەی سەنەدەی حەسەنە ئەوە سەحیحە یان متەڕەدید بووە حەسەنە سەحیحە هەردووکی لۆ گۆتی ئیحتیاطەن هەندەکیش ئەرێن یانی متردد بۆ نیە بچی گۆتمان یان دوو سەنەدی هەیە ئا یان مەتنەکە سەحیحە سەنەدەکە حەسەنە بان بە پێچەوانەوە لە هەندێک گۆتی من جانب السند حسن ومن جانب باعتبار المتن صحيح لە هەندێک گۆتی حسن و صحيح ئەوە ئەوەی ئەو مصطلحە خاصە بە ئیمامی ترمذی و ئەوها علەما تەفسیرەکەن و ئەوهاش پێمان گەیشتێ والله اعلم. ئەوە دوو بەیتمان مایە چونکە هەمووتان لەگە یەک دەبێن چونکە مامۆستا محمد ئاسانیشە شتەکە بە سەریعی دەڕۆم. قەیدینە پێم خۆشە سوالەکان دەکرێ و تامەزرۆیە بەس بچیتە تەفاسیل ئەوە سەرەتاییە 34 بەیدە ئەمە پابەندی بە وەقت کورد چونکە گۆتی ئینشاڵا ئاخری مانج سێ دەبی ئەوەی تەواو کەین دەچینە سەر کتێبەکی دی جا لەبە هەندێ ئێستا دوو شعرمان مایە لەسەر مسەلسەل حەدیسی مسەلسەلتان لەوانەیە جێ لە ببی پێش بێمە سەر مسەلسەلی دەمێ شەرحەکەی بکەم ئەجا بێمە سەر مسەلسەل تا بە زۆر ئاسان تێبگەی. ئیمامەک ئەوها بە بە پێوە حەدیسی شەرح کا یانی لۆی گۆتبی هەر ڕاست ئەویش بە پێوە بە پێوە هەتا گەڕا لە سەنانی حەدیسەکی لۆ گۆتیا ئەویش گۆتی ئەوە لە سەنانی لۆ باس کردم ئەویش دیش دێ لە سەنانی باس کا لە سەنانی حەدیسەکەی گۆتیە پێکەنینی هات تەبەسومی کرد زەردەخە ئەویش بە زەردەخەنە حەدیسەکی پێغەمبەر لۆ برێن صلی الله علیه وسلم هەتا گەیشتە دەستەما کوی گۆتیە ئەوهایان گێڕایتەوە تەمەشای پێغەمبەر صلی الله علیه وسلم حەدیسەکە مەشهورە لە تەسبیحاتیا کە اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک معاذی کوڕی جەبەلی دەستی گرت ئەوە هەموو مەعنای ئیهتیمام پێدانە وەرەو لایە جودای کردەوە لە پاش نوێژ تەواو بوو جەماعەت بەر گۆتی وەرە انی احبک فی اللە فلا تدعن دبر كل صلاة ان تقول اللهم اعني على ذکرک و شکرک و حسن عبادتک ئەو حەدیسە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە لەفز بە قسە دەرێتە معاذی ئەمن ئەتوم خۆش دەوێ فی اللە ئەو قسە هەر ڕاویەک لە سەحابەی ڕا هەتا گەیشتە ئێمە هەموو گۆتیتێ تەڵەبەکەی خۆ ئەمن ئەتوم خۆش دەوێ وەرە پاش هەموو نوێژەکی ئێ خۆ پێغەمبەر گۆتیا صلی اللە علیە وسلم گۆتیە معازی بەڵام حەزیان لێ بۆ بە زەبتی دەقیقی چۆن لە پێغەمبەری صلی اللە علیە وسلم جێیان لێ بۆ ئەوها بگێڕنەوە صوت و صورە یعنی حالەتی حەدیسەکەی کووە لە ئەدا و گەیاندنیش ئەوها بن لە هەمان کاتن ئەوە تەنبیهەکە و ئاگادارە لۆ ئینسانی مقابل مانای وەیە ئەو ڕاوی حەدیسانە ڕوات حەدیث هەندە ئاگادار و زاکرەیان بە قوەت بە ئەوە یەک دوو خێرەکیشیان بەدەست بی ئەوانیش ئەو کەلیمە تەیبە برێن ئەو قسە چاکە برێن ئەمنیش ئەتۆم خۆش دەوێ لە پێناوی خوای ئەوە اتباعا للسنە بزانە ئەوە بە قسە قسەیان نەقل کردیە یان بە فعل پێغەمبەر صلی اللە علیە وسلم اشتبک تشبیک بین اصابع ئەوهای نەکردیە مەسە حەدیسە چی گۆتێ ئەو ئەوەی کردیە شبک بین اصابع دەرێ هەر ڕاویەک پاشەوی لە صحابی هەتا گەڕێتەوە پێغەمبەری ڕا ڕواتەکان هەم ئەوهایان کردیە ئەوەش بە فعل یان حەدیسە چی دی هەیە بە فعل و کردار ماشاءاللە دەمێدی شەرحەکان هەن تێکەر واللە اعلم دەبی ئێستا ئەوتە لۆت دەبینمەوە نازانم دەرەجەکەی چونکە بەڕاستی ناتەوێت زوو حکومی بدەن واللە اعلم صحیحە بەس با ئەوەتان لۆ برێم کە هەردووکی تێدا بی. تەماشای ئەوەی مسلسل مسلسل یان ئەرێ لەسەر نان خواردنێ گۆتمان یان ئەرێ بە پێوە یان پێکەنیە هەموو ڕاویەکان حتا ئەرێ تازە تو قسە کردگرد و ئەم ئەنا و ئەخبەڕەنا ئەگە گۆتبیتی ئەم بە ئەنا هەتا ئاخری بە قسە هەر گۆتیتی ئەم بە نەیکردی ئەخبەڕە کە مڕادفی ویە هەندە دەقیق بووینە ئەگە گۆتبی حدثنا ئەویش گۆتی حدثنا ئەو گە گۆتبی حدثنی ئەویش گۆتی حدثنی بزانە یان ئەگە بە تەنێ لۆ ڕیوایەت کردبی برێ حدثنی حدثنی گۆتیا ئەگە بە جەماعی بی گۆتی حدثنا ئەجا مسلسل چیە مسلسل پێش بینە شەڕێ مەعنای وێ سیفەتەک لە لەفزی حەدیسەکەی هەیە یان ڕاوی لە سەحالەتەکی بووە وەزعەک بە پێوە بووە نان لە سەنا خواندن عەینن هەمان ئەو شتەیان لاسا کردیتەوە هەتا حەدیسەکە بە هەمان شێوەی خۆی بگا و چی گۆتی سەوت و سوڕە مەسەلەن پێغەمبەر صلی اللە علیه وسلم گۆتی ببیت افقر منی فضحک النبی صلی اللە علیه وسلم پێغەمبەر پێگەن حتی بدت نواجسه دەرێ پێکەنی هەتا ئەجا هەندە کەرێن علەما فەرمی ضحک لێرە بە مەعنی تەبەسومە چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم حالەتی وە بووە پێکەنینی بە دەنگی نەکردە پێکەنینەکەی وە بووە زەردەخەنە ئەو چاردرانەوە. ئەرێ ئەوە هەر ڕاویەک لە پاشەوەی پێکەنی ئەزە حەدیسەکەی گوتیە هەتا چاردرانی وە دیار کرد. گوفتار و ڕەفتار هەردوو کردار و کرد یعنی ڕەفتار سیفەتەک لەسەر سیفەتەک بالفعل سیفەتەک لە حەدیسەکەی حالەتەک هەیە لە وەزعی شەخسەکەی مامۆستایەکەی لە پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕاویەکەش دەیەوێت لە ئەدا و گەیاندنیش عەینین ئەویش ئەوە بکا بەرێ ئا. مامۆستا پرسیارێ عەفوەن بەرێ. مامۆستا نەسوونم لە دەرەوەی مزگەفت معاذی کوڕی جەبەلی گۆتیە ئا معاذی کوڕی جەبەل گۆتی ها ئەوتا قال لی معاذ بەڵێ حەدیسەکەت با لۆ برێم بەڵێ قال لي معاذ إني أحبك ومعاذ قال لتلميذه ئەویش گۆتیە تەڵەبەی خۆ إني أحبك وتلميذه قال للثاني إني أحبك تێگەن عەڕەبی نیە؟ وقد قال لي فلان إني أحبك ئەویش گۆتیە من حتی هەموو هاتیە فلان قال لي معاذ إني قال لي بەرێ إني أحبك فلا تدع أن تدع أن تقول دبر كل صلاة پاش نوێژێ بووە اللهم إني على ذكرك وشكرك وحسن دەرێ فهذا مسلسل بهذه المقالة بەو قسەی إلى أن وصل إلى الصحابي يعني من أول الإسناد إلى الصحابي كل واحد منهم يقول لتلميذه إني أحبك هەموو گۆتیە تەڵەبەی خۆ ئەتوم خۆش دەوێ. ماشاءاللە حەدیسەک بوو کردار و ئەوەی تێدا بوو ئاه. گوفتارەکەی تێدا. مەعنای وەیە ئەرێ زیادەی ئیمان و خەیرە چونکە ئەتوو برێ کەچی خۆشمەی لە پێناوی خوای چونکە الحب والبغض فی اللە چیە من اوثق عری الایمان ونیە حەدیسەکەی صحیح کەواتە ئێستا ئەمە دێینە سەر بەیتەکەی زۆر ئاسانت لۆ دیارەکەوی ئێستا لەسە ئەو شەرحەی ئێستا لۆت خوێنم مەتلەکەی هەڕاست بەبێ شەرح تێگەی تەماشای لۆ تەرە هەر ئەو دوو بەیتەش دەخوێنین ئەو شەرحەیە ئەرێ حەدیسی مسلسل چیە مسلسل قل ئەتوو برێ ها لۆ دەرێ لۆت برێ قل ما على وصف أتى برێ لەسەر صفەتەکی هاتبی حالەت و وەزعەکی هەدیە مثلو یعنی نمونە ئەما وەڵای ئەوە لۆ وەزنی قافیە دەرێ ئەما وەڵاهی وچی چ وەڵاهی ئەنبەئەنی الفتى ها لە قسەی گۆت بیتی ئەنبەئەنی فلان یان فەتانی شەخص یان گەنج لاو فەتاتیش ئەوە کچە فەتا یعنی لەسە ئەو نمونەی هاتبی بە قسە مسلسل لەسە سیفەت و حالەتەکی لا پێغەمبەری صلی الله علیه وسلم لە سەحابەی هەتا دەگەڕێتە ئاخیر کەسمان برێ نمونەت لۆ برێ وچی برێ ئەنبەئەنی ئەگە گۆتی ئەنبەئەنی هەموو ئەرێن ئەنبەئەنی ناکەنە ئەخبەڕەنی دەرێ ئەها قسەکە لەسە سیفەتەکی هاتبی حال و وەزعەکی دیاری کراوە ئەجا ئەرێ کەذاکە وە هەروەها مثال کەذاکە یعنی مثال قد حدثنیه قائما ها حەدیسەکەی لۆ ژێڕامەوە بە پێوە ئەویش جێڕایتەوە بە پێوە یان لەسە ناخواردنێ لەسە هەروە یان پێکەنێ ئەها ئەو بعد أن حدثني تبسم یان وچی لۆی باس کردن بە پێوە بوو یان وچی لۆی حەدیسەکەی لۆ باس کردن پێکەنی هەتا بدت نواجذه هەتا ظهرت بە نواجذ یعنی هەتا چار درانە گەورەکەی وە دیار کرد پێغەمبەر صلی الله علیه و ئاینی نەویش وەی کردیا تبسم ئێستا ئەو مسلسل تێگەیشتن علاقەی بە صحیح و ضعیف نییە مسلسل صفەت و حال و وەزعی ڕاوی لە مامۆستای خۆی کە چ جێ لە چ حالەتەکی بۆ بەخۆی یان بە قسە گەیاندیتی هەموو ئەوەیان دووبارە کردەوە لە خێر و ئەجر و دەقیقی و زەبتی زاکرە. مسلسل تایبەت نیە بە بەشەکی نە بە حەسەنی نە بە ضعیفی ئا وەچی مەرفوعەن ئا نەقلەکەیە لەو جانیبەی مسلسل علی صفة علی حالة معینە ئەوە ئەجا لەوانەیە یەک لە ڕاویەکان زەبتی باش نەبوو چۆن ضعیفی خەفیف وەیە نا نەک خەفیفی ضبط ئەوە حەسەنە نا ئەوە لەو لایەنی مسلسلە بەس لەوانەیە لە ڕواتەکان یەک خەلەلی تێدا بێ ئەوە بۆ ضعیف. ها مەقسەدم ئەوەیە یانی ناویان لێ نایە مسلسلە بە هەندێ بەرێ. پێکەنین دەرێن پێکەنینێکی با دەنگە ئا تەبەسەمە هەتا دەرێ کە لە حەدیث دەرێ ضحیکە دەرێ هەر بە مەعنای تەبەسەمەیە دەرێ چکە پێکەنی ها ئەو چار درانە نەک بە ها ها گەوە بی کابرا هەموو دران و زاریشەوە دیارەکەی نا کەواتە لەو لای تەفسیری کرد حتا بەدەت نەواجە یعنی ئەو ضحیکە بە معنای تەبەسەمەیە لە بە هەندێ ئیمامی بەیقونیش ڕەحمە دەرێ ئەو بعد أن حدثني دەرێ نمونەت لۆ برێ مسلسل قل ئەتوو برێ لەسە وەصفەکی ئەتا ئەو حەدیسە بە سلسلە لەسە وەصفەکی هاتیا مثل نمونە ئەما واللە وەکی چ واللە وەکی أنبأني الفتى ئەما وەڵا یانی لۆ تەئکید ئەکا کوو یەکە برێ أنبأني الفتى ئەویش ئەرێ أنبأني فلان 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 کذاک نموونە چکە کذاک مثل یانی ئەو هات لۆ برێم قد حدثنی قائما بە پێوە لۆی حەدیسەکەی لۆ گۆتم یان نموونە چکە ئەو بعد أن حدثني تبسم یانی حال و وەزعی ڕاوی کوا بە پێوە بێ ئەولۆ لە سەنان خوانی ئەوە یان پێکەنی ئەویشی لۆ گۆتی یان بە قسە أنبأني الفتى عەینن ئەویش ئەوها درێ. مامۆستا ئی ئەوەی مەسەلەن صلوا كما رأيتموني أصلي ئەو بارەی. صلوا كما كما رأيتموني أصلي واللە ئەوە مسلسل لێ نا. ئەوە پێ دەرێن حەدیسی فعلی. ئا چونکە هەموو ئەوە نەهاتیە و برێ صلوا کما رأیتمونی اصلی واللە اعلم لەوانەشەوە خوا یانی ئەگەر بچینەوە شەرحیاتی ئەگەر ئەو حەدیسە بە کردار پێغەمبەر صلی الله علیه وسلم کە لە جوری وەری گرتیە و دویانێ گۆ صلوا کەم ئەگە ئەوی دیش لۆ تەڵەبی شەرحی کردبی و نوێژی لۆ بکا هەنجی نەبیتە مسلسل بەس ئەگە ئەو هەیان نەکردبی مسلسل نیە بەس پێ دەرێن حەدیثی فعلی وصلى الله على نبينا محمد والسلام عليكم ئەوی ئەگە سوال. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا.